دیدارە کە تایبەت بوو مەجلیسی ئەنجومەنە نیشتمانی کوردی پێرا بوو بە ڕەوشنبیرە کەسایەتەرە بە ئابوورییارە ئەف گرنگی کە پرمەزم پێ هەبوو ئەم بهێوی بوون بەرینها ئەف دیدار چێ بوو بانە لێ مخابن دەرەنگ کرد وەک دەبێژن دەرەنگ گۆڕی چێترە گۆتش بنینەوەی ژبەروێژی هەند دانوستاندن چێ بوون هەند نەرین هاتنە شرۆڤەکەرێن هەند نەرین وەک هەبوون هەنێک هەبوون هەنێک ئارەخەن لە ئەنجومانی کرد هەنێکە یعنی وەک دوێ ئەنجومان دەستەک کردن ژبەروێی کێژی پێویستیە وا دیتنە پر هەیە و دیتنەکە دیموکراتی بوو سەرکەفتی بوو بنەرینامدا ئەنجومانە نیشتمانی کوردی ژێتی خوستن گۆ گۆتناخۆ گۆتارەخۆ بگوهەرێ ژبەر حەتا نەها ئەف شەش ساڵ حەفت ساڵ دەرباس بوون هێ بنەفسە نەرینێ بنەفسە هەلوەستێ دانوستاندنێ بەعردێرەتکێ گەلە گوهەرتن گەلەک تشتێ تایبەت لەسەر عەردێ چێ بوون ژی ئەنجومانێ تێخۆستن بۆ ئەو ژی نەریناخۆ گۆتنێخۆ تێکلیەخۆ بگوهەرێ ژبەروەیە کێژی ئەف لێوەگەر ژی ئەنجومانێ چێ بوو و ئەف هەفدیتن چێ بوو و ئەف دیتن تشتێکی بالکێشە و گرینگە و ئەم بهێوینە لە هەر دەبەری چێ ببێ و لە هەر هەرێمی ئەب نەرین هەر نەسەری